الحمد لله رب العالمين وصلوات الله وسلامه وبركاته على جميع الأنبياء والمرسلين خصوصا سيدهم وأفضلهم إمام المتقين وقائد المجاهدين وسيد الأولين والآخرين محمد المبعوث رحمة للعالمين وآله أجمعين من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم الدين بەڕێزان لەم بارودۆخەدا کە هەموو لایەکتان دەزانن ئەمڕۆ ساڵڕۆژی لەدایکبوونی پێغەمبەری پێشەوامانە محەممەد صلى الله عليه وسلم و لە ڕۆژانی ڕابردووشدا ئەو سەروەری کائیناتە ئەو پێغەمبەرە کە خوا بە ڕەحمەت و بەزەیی بۆ تێکڕای مرۆڤایەتی ناردوویەتی لەلایەن کەسانێکەوە چ لە وڵاتی فەڕەنسا و لە غەیری فەڕەنساش هێرشی کرایە سەر و بێڕێزی بەرامبەر کرا بۆ بۆنەوە من بە باشم زانی کە بابەتێک لە ژێر ناونیشانی بەرگری لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نیشانەی ئیمانە و ئەرکی هەمووانە پێشکەشی هەموو لایە بکەم دیارە من بابەتەکەم لە یانزە خاڵدا پێشکەش دەکەم بەڵام سەرەتا ئەوە دەڵێم کە ئێمە بێگومان چێ وەکو مسلمانانی شوێنکەوتوی پێغەمبەری خاتەم صلى الله عليه وسلم چ وەکو هەر کەسێک کە ڕێز لە مرۆڤبوونی خۆی و مرۆڤبوونی ئەوانی دیکە بگرێ هەموو لایەک پێویستە خۆمان بپارێزین لە بێڕێزیکردن بە هەر کەسێک بە هەر مرۆڤێک بە تایبەت پێغەمبەرانی خوا پێغەمبەران عەلەیهم الصلاة وسلام هەڵبژێردراوی خوان لە نێو مرۆڤایەتیدا وەکو خوا سبحانه وتعالى دەفەرمێت الله يصطفي من الملائكة رسلا ومن الناس هەروەها خوا سبحانه وتعالى دەفەرمێ قل الحمد لله وسلام على عباده الذين اصطفى پێغەمبەرانی خوا سەڵات و سەلامی خۆیان لەسەر بێ هەموو مرۆڤایەتی قەرزداریانە هەموو ئەو بەها بەرزانەی کە ئێمە لیان بەهرەمەندین هەر لە دادگەریەوە بگرە تاکو ئازادی تاکو سەربەستی تاکو ڕەحم و بەزەیی چاکەکاری لێبوردەیی هەموو بەها بەرزەکان پێغەمبەران عەلەیهم الصلاة وسلام لە خواوە هێناویانن و لەسەر ئەرزی واقعیش بەرجەستەیان کردوون بێمە سەر خاڵی یەکەم ئازاردانی پێغەمبەرانی خوا سەڵات و سەلامی خوایان لەسەر بێ. نەرێتی لە مێژینەی بێ بڕوایانە. ئەگەر تەماشای مێژووی پێغەمبەران بکەین هەر لە نوحەوە بگرە لەبەرەوە کە ئادەم هەر خۆی و حەوا بوون سەڵات و سەلامی خوایان لەسەر بێ بەڵام لە نوح بەم لاوە بگرە هەتاکو پێغەمبەری کۆتایی هیچ کام لە پێغەمبەران لە دەست و زمانی بێبڕوایان و ناحەزانیان سەلامەت نەبوون وەکو خوای متعال دەفەرمێت ولقد كذبت رسل من قبلك فصبروا على ما كذبوا وأوذوا حتى أتاهم نصرنا ولا مبدل لكلمات الله ولقد جاءك من نبأ المرسلين خوای پەروەردگار هەواڵ دەدا بە پێغەمبەری خاتەم محەممەد صلی الله علیه وسلم هەم بۆ دڵدانەوەی خۆی هەم هی هاوەڵانی شوێنکەوتوانی و و پەیڕەوانی تاکو ڕۆژی دوایی دەفەرمێ پێغەمبەرانێک لە پێش تۆدا ئازار دران و بە درۆ داندران، بەڵام ئەوان خۆڕاگر بوون لە بەرامبەر بەدرۆدانان و ئازاردراندا، پاشەکشەیان نەکرد. هیچ پێغەمبەرێکمان پێ شک نایە کە پاشەکشەی کردبێت لە پەیامی خوا کە ڕایبگەیەنێ و لەو بەرنامەی خوا کە خوا پێوە پابەندی کردووە. پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام. لە هەموو مرۆڤەکان مەبدەئیتر بوون چونکە پەیوەست بوون بە خواوە و ئەو پەیامەی کە گەیاندویانە بە خەڵک قسەی گیرفانی خۆیان نەبووە پەیامی خوا بووە و پێغمبەرانی خوا سەڵات و سەلامی خۆیان لەسەر بێت لە هەموو کەس زیاتر ئەهلی کردەوە بوون ئەوەی کە گوتویانە کردویانە خەڵکمان زۆر پێشک دێ قسەی جوانی کردووە قسەی باشی کردووە بەڵام دوایی کردەوەکانی وەکو قسەکانی نەبوون بەڵام پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام قسە و کردەوەیان یەک بووە بێگومان هۆکاری ئازاردرانی پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام لەلایەن ناحەزەکانیانەوە ئەوەیە کە پێغەمبەران هاتوون خەڵک لەو واقعە تاڵ و دژوارەی کە تێیدا بووە لە کوفر و لە شیرک و لە زوڵم و لە فەساد و لە خراپە و تێکدان و ناتەبایی دەربازیان کەن بەرەو ڕۆشنایی وەکو خوای متعال لەبارەی پێغەمبەری خاتەمەوە دەفەرموێت، کتاب انزلناه الیک لتخرج الناس من الظلمات الی النور، قورئان کتێبێکە دامان بەزاندوو بۆ سەر تۆ تاکو خەڵک لە تاریکاییان دەرباز کەی بەرەو ڕۆشنایی، لە تاریکایی کوفر بەرەو ڕۆشنایی ئیمان، لە تاریکایی شیرک بەرەو ڕۆشنایی تەوحید و خوا بەیەکگرتن، لە تاریکایی زوڵم و ستەم بەرەو ڕۆشنایی دادگەری و لە تاریکایی فەساد بەرەو ڕۆشنایی چاکەکاری و لە تاریکایی دڵڕەقی و ناتەبایی بەرەو ڕووناکی بەزەیی و تەبایی و سەماحەت و پێکەوە ژیان. خاڵی دووەم، ئەگەر سەرنجێکی مێژووی پێغەمبەری خاتەم دەین صلی اللە علیه وسلم هەر لەو ڕۆژەوە کە پەیامی خوای ڕاگەیان پێغەمبەری خاتەم لەگەڵ ئازار و ناڕەحەتی بێبڕوایان و ملهوڕاندا ڕوبەڕوو بۆتەوە جارێ هەر لە مەکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەم خۆی و هەم هاوەڵانی بەڕێزی خوالیان ڕازی بێ زۆر تووشی ناڕەحەتی بوون پێغەمبەری خوا تۆمەتی شێتی دراوەتە پاڵ، تۆمەتی کەهانە و فاڵچێتی، تۆمەتی جادووگەری، تۆمەتی شاعیری. هاوەڵانیشی خوا لێیان ڕازی بێجگە لە لە تۆمەت بە جەستەش زۆر ئەزیەت دراون و پێغەمبەری خواش عەلەیهی سەڵات وەسەلام هەرچەندە ئەبوو تالیبی مامی و بەنو هاشم پارێزگاریان لێ دەکرد وەکو دەمارگیری عەشیرەتی، بەڵام دیسان ئەویش سەلامەت نەبووە لە ئازاردرانی جەستەیی. هەردوو سوڕەتی الکوثر و سوڕەتی المسد وەکو بەرگری کردنی خوا لە پێغەمبەری خۆی صلی الله علیه وسلم دابەزێندران وەکو لە سەرچاوەکانی تەفسیر و مێژوودا هاتووە. بێبڕوایەکان بە پێغەمبەری خاتەمیان دەگوت هو أبتر دەیانگوت ئەوە دوابڕاوە لەبەرەوە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام کوڕەکانی وەفاتیان کردبوو دەیانگوت کە خۆی مرد دوابڕاو دەبێ ئەوان عادەتیان وابوو کەسێک کە نێرینەی لە پاش نەبا دەیانگوت ئەبتەرە دوابڕاو خوا سورەتی کەوثەری بەو بۆنەوە دابەزاند، بسم اللە الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. خوا لە سەروی حەوت ئاسمانەوە بەرگری کرد لە پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام و ئەو نازناوەی کە بۆیان دانابوو بەرپەرچی دایەوە. فەرمووی، انا اعطیناک الکوثر، ئێمە خێرێکی زۆرمان بە تۆ داوە کە پێغەمبەرایەتییە لە پێش هەموویەوە ئەمجا حەوزی کەوثەرە. فصل لربک وانحر، بۆ پەروەردگارت نوێژ بکە و قوربانی بۆ سەربڕە یاخود سینگی خۆ بکە قیبلە. ان شانئک هو الابتر، بە دڵنیایی ئەوەی ڕقی لە تۆ هەڵدەسێ و ناحەزی تۆیە ئەو دوابڕاوە. تەماشا بکەن برا و خوشکانی بەڕێز تەماشا بکەن ئەوەی خوا فەرموویەتی چۆن هاتۆتە دی ناو و ناوبانگی ئەو پێغەمبەرە لەکوێ ناحەزەکانی و دژمنەکانی لەکوێ ئەبو جەهل و نەضری کوڕی حارث و وەلیدی کوڕی مغیرە و عوتبە و شەیبە و ئومەیە کوڕی خەڵەف و ئەوانە فڕێدرانە زبڵدانی مێژووەوە بەڵام ناو و ناوبانگی محەممەد صلى الله عليه وسلم لە کەهکەشانی فەلەکە هەروەها سورەتی مەسەدیش هەر بەو بۆنەوە کە خوا بەرگری کرد لە پێغەمبەری خۆی لە بەرامبەر مامیدا لە بەرامبەر ئەبوو لەهەبی مامی. کە ڕۆژێ پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام وەکو لە سەحیح بوخاری مسلمدا هاتووە خەڵکی کۆ کردەوە دوایی پێی گوتن ئەگەر پێتان بڵێم لە پشت ئەم چیایەوە سوپایەک دەوێت شەبەی خۆم کاتە سەرتان بەسەرتاندا بدا بڕوام پێ دەکەن گوتیان بەڵێ درۆمان لە تۆ نەبیستووە فەرمی من ئاگادارتان دەکەمەوە سزایەکی بە ئێش چاوەڕێتان دەکا ئەگەر لەسەر شیرک و بێ بڕوای بەردەوام بن ئەبو لەهەمی مامی پێی گوت تبا لك هذا سائر اليوم ألهذا جمعتنا تۆ لە بەین چی هەر بۆ ئەوە کۆت کردبووینەوە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام سەراپان نەجابەت و ئەدەب و ڕەوشتی بەرز بووە وەڵامی مامی نەدایەوە بەڵام خوا لە جاتی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام سوڕەتی مەسەدی دابەزاند بسم الله الرحمن الرحیم تبت یدا أبی لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جیدها حبل من مسد کەواتە برا خوشکانی بەڕێز بەرگری کردن لە پێغەمبەری خاتەم صلی الله علیه وسلم لە بەرامبەر ناحەزان و دوژمنانیدا بەخوای پەروەردگار دەستی پێکردووە خوا سبحانە وتعالی بەرگری کردووە لە پێغەمبەری خۆی لەسەری کردووەتەوە و بەرپەرچی قسەی ناحەزانی داوەتەوە و ئەوەش کە خوا فەرموویەتی هەروا دەرچووە ئەبوو لەهەب تاکە کافرێکی ڕۆژگاری پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ناوی لە قورئاندا هاتبێت لە هەموو کافرێکدا خوا تەنیا ناوی ئەبوو لەهەبی هێناوە بۆچی بۆی هەموو دنیا بزانێت کە لە ئیسلامدا خاتر خوایش نییە نەسەب و ڕەچەڵەک ناخوێندرێتەوە با مامی پێغەمبەریش بێ عەلەیهی سەڵات وسەلام مادام دژی پەیامی خوا بێ و دژی پێغەمبەری خوا بێ ئەوە خوا نەفرینی لێکرد و لە بەینیش چوو خاڵی سێیەم بێگومان بغزێندرانی محەممەد صلى الله عليه وسلم لەبەر خودی خۆی نەبووە بەڵکو لەبەر قورئان و لەبەر ئیسلام و لەبەر پەیامی خوا بۆ کە هێناویەتی چ لە ڕۆژگاری خۆیدا چ لە دوای ڕۆژگاری خۆیشی هەموو ئەوانەی دژایەتی محەممەد دەکەن صلی الله علیه وسلم لە دژی قورئان و ئیسلام و لە دژی پەیامی خوان ئەگەر ناخۆ محەممەد غەدری لە کەس نەکردووە یەکێک لە زلە زلەکانی قوڕەیش لەگەڵ یەکێکی دیکەیان ڕاوێژ دەکا دەڵێ پێت وایە محەممەد ڕاست نەکا و درۆ بکا دەڵێ نەخێر پێم وانیە درۆ بکا چونکە محەممەد ئێمە درۆمان لێ نەبیستووە دەڵێ بۆچی بڕوای پێ نایەنی دەڵێ ئاخر عەشیرەتی بەنو عەبدوشەمس کە عەشیرەتەکەی خۆیان بووە لەگەڵ عەشیرەتی محەممەد کە عەشیرەتی بەنی هاشمە ئێمە هەر پێشبڕکەمان بوو وەکو دوو ئەسپ چۆن پێشبڕکە دەکەن ئەوان شتێکیان کردبێ ئێمە شتێکمان کردووە ئەوان خزمەتێکیان کرد ئێمەش خزمەتێک ئێستا ئەوان دەڵێن پێغەمبەرێکمان لە نێودا ڕەوان کراوە ئێمە پێغەمبەرێک لە کوێ بێنین دەبێ عەشیرەتی ئێمە بە دوای ئەوان بکەوێت ئەوان لەو منتەڵەقەوە خوێندویانەتەوە خوای پەروەردگاریش لەو بارەوە دەفەرمێت قد نعلم إنه ليحزنك الذي يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون خوا دەفەرمێ ئێمە دەزانین ئەوەی کە دەیڵێن تۆ دڵتەنگ دەکا ئەو قسانەی کە بۆت دەکەن پێت دەڵێن بەڵام ئەوان تۆ بە درۆ دانانێن بەڵکو ستەمکارەکان پەیامی خوا بە درۆ دادەنێن واتە کێشەی ئەوان لەگەڵ خوا و لەگەڵ پەیامی خوادایە لەگەڵ شخصی تۆ دانیە ئەی محەممەد پەیامەکەی محەممەد صلى الله عليه وسلم ئەگەر بچەسپێ لە ڕووی سیاسیەوە مرۆڤەکان دەبێت دادگەرانە بەڕێوە بچن لە ڕووی کۆمەڵایەتییەوە دەبێت تەبایی هەبێت، نابێت کەس خۆی بەسەر کەسدا بسەپێنێ. لە ڕووی ئابوورییەوە دەبێت یەکسانی هەبێ لە بەرامبەر هەل و دەرفەتەکانی ژیان و نیعمەتەکانی خوادا. نابێت قۆرخکاری و گەندەڵی و چینایەتی و قڕوپڕی هەبێ. لە ڕووی فیکرییەوە دەبێت ئازادی هەبێت. مرۆڤەکان خوا ئازادی خوڵقاندوون. کەس بۆی نییە هیچ فیکرە و هیچ دین و هیچ بیروڕایەک بەسەر ئەوی دیکەدا بسەپێنێ. ئەگەر پەیامی محەممەد صلى الله عليه وسلم بچەسپێ ئەم واقعی ئێستای لە دنیادا دەیبینی نایبینی ئێستا لە لە وڵاتێکی وەکو ئەمریکا لە وڵاتانی ڕۆژئاوا سەتا نەوەت و پێنجی خەڵک خاوەنی سەتا پێنجی واریداتی وڵاتە. بەڵام سەتا پێنجی خەڵک خاوەنی سەتا 95ی واریداتی وڵاتە. هەڵبەتە هەر لەوێ نا لای خۆشمان هەر وایە. لای خۆشمان هەمان باس و خواسە. لێرەش کەمینەیەک ملیارلێر دروست بوون لەسەر حیسابی زۆرینەیەکی ڕەش و ڕووت. ئەگەر پەیامی محەممەد لە ئارادا بێ لێ دەگەڕێ ئاوا حوکم بکرێ؟ لێ دەگەڕێ هەموو خێر و بێری وڵات بەدەست کەمینەیەکەوە بێ؟ لەسەر حیسابی زۆرینەیەک لرف لێبدەن و شاپ و گوپیان بێ و خۆشگوزەرانی ناشەرعی بکەن؟ بە تاکید لێ ناگەڕێ. خاڵی چوارەم برا خوشکانی بەڕێز پێغەمبەران عەلەیهم الصلاة وسلام هەمویان ڕێز لێگیراون و دەبێت بەرگری لە هەمووشیان بکرێت ئێمەی شوێنکەوتوانی قورئان و پەیڕەوانی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام خوا وامان پێ دەفەرمێت لە سوورەتی البقرە ئاەتی ژمارە 285 لە خوا دەفەرمێت آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير خوا دەفەرمێ پێغەمبەر ئیمانی هێنا بەوە کە بۆی دابەزێندراوە هەروەها بڕوادارانیش هەمویان بڕوایان هێنا بەخوا بە فریشتەکانی بە کتێبەکانی بە پێغەمبەران جیاوازی ناخەینە نێوان هیچ کام لە پێغەمبەران ئەهلی ئیسلام ڕێز لە هەموو پێغەمبەرانی خوا دەگرن ئێمە وەکو چۆن پێمان ناخۆشە بێڕێزی بەرامبەر بە پێغەمبەری کۆتایی محەممەد صلی الله علیه وسلم بکرێ بە هەمان شێوە بەرامبەر بە هەر پێغەمبەرێکی دیکە بکرێ هەمان پێ ناخۆشبوونمان هەیە ئەگەر عیسایە موسایە نوحە ئیبراهیمە لوتە یونوسە هەر کام لە پێغەمبەران هەموویان خوای پەروەردگار بە یەک چاو فەرمانی پێکردن بە یەک چاو تەماشایان بکەین ڕێز لە هەموویان بگرین چونکە هەموو پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام لەوەدا کە پەیامی خوایان بۆ بەشەر هێناوە یەکسانن، لەوەدا کە خوا وەحی بۆ دابەزاندوون یەکسانن و هەموو پێغەمبەرانیش عەلەیهم الصلاة والسلام پەیام و بەرنامەکەیان بریتیە بەلەوە خەڵک ژیانێک لەسەر زەوی بگوزەرێنێ شایستەی مرۆڤ بێ ژیانێک بگوزەرێنێ کە لە دنیادا پێی بەختەوەر بێ لە دواڕۆژدا پێی سەرفراز بێ ژیانێک کە تەنیا خوا تێیدا پەرستراو بێ، هیچ کەس و هیچ هێز و هیچ شتێکی دیکە نەپەرسترێ، شیرک نەبێ، تەوحید هەبێ و پاشان دادگەری هەبێ لە نێوانی مرۆڤەکاندا، بە دادگەری بەڕێوە بچن. لە دوو شوێن لە قورئاندا خوای پەروەردگار ئامانجی نێردرانی هەموو پێغەمبەران عەلەیهم الصلاة والسلام لە تەوحید و لە دادگەریدا کورت هەڵدێنێ. لە ئایەتی 25 سوڕەتی الانبیاء دا دەفەرموێ وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. پێغەمبەری خاتم دەدوێنێ دەفەرمێ لە پێش تۆدا هیچ کەسێکمان ڕەوان نەکردووە هیچ پێغەمبەرێکمان نەناردوو مەگەر پێمان ڕاگەیاندووە بەندایەتی بۆ من بکەن جگە لە من پەرستراوێکی دیکە نییە هەموو پێغەمبەران بە تەوحیدەوە هاتوون دوایی کە شوێنکەوتوانی پێغەمبەران هەندێکیان گۆڕیون هەندێک لە پێغەمبەرانیان کردوون بە کوڕی خوا و بە نزیکی خوا و دینەکان لە تەوحیدەوە گۆڕیوە بۆ بۆ سێپەرستراوی و کەمتر و زیاتر ئەوە هەمووی لادانە هەموو پێغەمبەران بە تەوحید و خوا بێگرتنەوە هاتوون لە ئایەتی ژمارە 25 سوڕەتی الحدیدیش دەفەرمێ لقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط. خوا بە پێغەمبەری خاتەم دەفەرمی عەلەیهی سەڵات وەسەلام هەموو پێغەمبەرانمان ناردوون بە بەڵگە ڕۆشنەکانەوە هیچ پێغەمبەرێک نەهاتوو بەڵگەیەکی پێ نەبێ ئیسپاتی پێغەمبەراتی خۆی پێ بکا کتێب و تەرازوشمان لەگەڵ دابەزاندوون تاکو خەڵک بە دادگەری بەڕێوە بچن کەواتە هەموو پێغەمبەران بۆ هێنانەدی دوو ئامانجان هاتوون یەکەم لە نێوانی خۆیان و خەڵک لە نێوانی خۆی خوادا خواپەرست بێ هاوبەش بۆ خوا دانەنێ لە نێوانی خۆشیاندا دادگەری بچەسپێنن دادگەری لە ڕووی سیاسی ئابووری کۆمەڵایەتی لە هەموو ڕووەکانەوە پێنجەم، خاڵی پێنجەم، بێڕێزی بەرامبەر بە سەروەری پێغەمبەران صلی اللە علیه وسلم، بەڵگەی بێڕێزی یاخود بێئاگایی و نەزانی خاوەنەکەیەتی و بە دڵنیایی هەر کەسێ بەرامبەر بە پێغەمبەری خاتەم بێڕێزی بکا بەسەر خۆی دادەشتێتەوە و بۆ پێغەمبەری کۆتاییش دەبێتە مایەی سەروەری و بەرزی زیاتر. ئەوەی کە دەیڵێم تەماشای مێژوو بکەن وایە. تەماشای مێژوو بکەن هەموو ئەوانەی دژایەتی پێغەمبەری خاتەمیان کردووە صلی الله علیه وسلم لە خزم و خوێشی خۆی یا لە بێگانە لە عەرەب یاخود لە غەیری عەرەب هەموو ئەوانەی دژایەتی پێغەمبەری خاتەمیان کردووە تەماشا بکەن ناویان بەد بووە نزم بوون، سووک بوون، بە پێچەوانەوەش هەموو ئەوانەی کە لە خزمەت پێغەمبەری خاتەمدا بوون بە ئەندازەی لە خزمەتدا بوونیان بەرز بوونەوە، شەڕەف و ڕێز و حورمەتیان پەیدا کردووە. بۆیە پێغەمبەری خاتەم صلی الله علیه وسلم شایستەی ئەوەی ڕێزی لێ بگیرێ، تەقدیر بکرێ، سوپاس بکرێ. نەک بێ ڕێزی بەرامبەر بنوێندرێ، کاریکاتێری لەسەر دروست بکرێ، قسەی ناشیرینی لە بەرامبەردا بکرێ. کوردەواری خۆشمان پەندێکی جوانیان هەیە دەڵێن، تفی بەرەو سەر بۆ خاوەنی دەگەڕێتەوە. هەر کەسێک تف بەرەو سەر هەڵدا بۆ خۆی دێتەوە. یانی قسە گوتن بە کەسێک کە شایستەی نەبێ، مەقامێکی بەرزی هەبێ، خاوەنەکەی کە قسەکە دەڵێ پێی عەیبدار و ناشیرین دەبێ. و هەموو ئەو بەها بەرزانەی کە ئێستا ئێمە لە ژیانی خۆماندا دەیانبینین برا خوشکانی بەڕێز هەموو ئەو بەها بەرزانی کە دەیانبینین دادگەری ئازادی سربەستی بێجیایی ئەمجا ڕەحم و بەزەیی هەموو ئەو ئەو بەها بەرزانی کە لە ژیانی خۆماندا دەیانبینین پێغەمبەری خاتەم صلی اللە علیە وسلم کە کۆتایی پێغەمبەرانە لەسەر ئەرزی واقع بەرجەستەی کردوون خەڵک بە شێوەی تیۆر و نەزەری وتونی بەڵام پێغەمبەری خاتەم بەرجەستەی کردوون بۆ وێنە زۆر باسی یەکسانی و باسی ئەوە دەکرێت کە خەڵک ئاگای لە یەکدی بێ بە تایبەتی لەم بارودۆخی ئێستادا کە قڕی پڕی و چینایەتیی زۆر بێمەعنا هەیە چ لەم هەرێمی کوردستان و لە عراق و لە ناوچەکە و لە دنیاشدا لە صحیح مسلمدا هاتووە کە ڕۆژێک پێغەمبەری خاتەم صلی الله علیه وسلم خەڵکێکی بینی لە یەمەنەوە هاتبوون ڕوت و ڕەجاڵ بوون بێ وڵاخ بوون بێ بەرگ و پۆشاک بوون برسی بوون دەڵێ پێغەمبەر صلی الله علیه وسلم هەر تەماشای کردن زۆر ناڕەحەت بوو کە ئاوا بە هەژار و نەدار و ڕوت و ڕەجاڵی بینین دوایی فەرمووی، من کان عنده فضل ظهر فلیعد به علی من لا ظهر له ومن کان عنده فضل زاد فلیعد به علی من لا زاد له فذكر من أصناف المال ما ذكر حتى ظننا أنه ليس لأحد منا حق في فضل ئەوە لە صحیح مسلم دایە پێغەمبەر علیه الصلاة والسلام فەرمووی کەسێ وڵاخی زیادی پێ بابیدا بەو کەسە کە وڵاخی نییە ئەوەی کە خواردەمەنی زیادی هەیە با بیدا بەو کەسە کە خواردەمەنی نییە، هەروەها باسی پۆشاک و باسی شتەکانی دیکەشی کرد هەتاکو ئێمە زانیمان کە هیچ کەس مافی ئەوەی نییە شتێکی زیادەی لابێ بەڵام خەڵکێکی دیکە پێویستی پێی بێ. ئا ئەوە ئەو هاوبەشێتیەیە، ئا ئەوە ئەو یەکسانیەیە کە ئیسلام بەرجەستەی کردووە لەسەر ئەرزی واقع بەرجەستەی کردووە نەک هەر بە شێوەی تیۆر و نەزەریات بگوترێ. پاشان ئەو یەکسانیە کە ئێمە لە حەجدا دەیبینین لە حەجدا دەیبینین کە ئەگەر کابرا سەرۆک کۆمارە ئەگەر هەر پلەیەکی هەیە لە ڕووی عەسکەری لە ڕووی مەدەنی لە ڕووی هەر شتێک لەگەڵ ئەوەی دیکەی کە جوتیارە هەموو یەک پۆشاکی لەبەردایە هەمووی دەبێ دوو پەشتەماڵ ی سپی بە تایبەت هەمووشی دەبێ پیاو دەبێ سەری ڕووت بێ و دەبێ نەعلیشی لە پێ بێ هەموو یەک شێوە و هەمووشی دەبێ یەک جۆرە زیکر بڵێتەوە لەبەیک اللهم لەبەیک ئەو یەکسانیە کە ئیسلام باسی دەکا لەسەر ئەرزی واقع پێغەمبەری خاتەم عەلەیهی سەڵات وسلام لە ژیانی تاکی و خێزانی و کۆمەڵاتی خۆیدا بەرجەستەی کردووە خاڵی شەشەم ئازادی دەربڕینی بیروڕا جیایە لە جنێودان و بێڕێزی کردن بە خەڵک و هەر کەسێک تێکەڵیان بکا ڕاوچی خراپە و لە ئاوی لێڵدا ڕاو دەکا. ئەوە کە مرۆڤەکان دەبێ ئازاد بن خوا بە ئازادی خوڵقاندونی و ئازاد بن لەوە کە بڕوایان بەچی هەیە و بڕوایان بەچی نییە. ئازاد بن لەوەدا کە تەعبیر بکەن لەوەی لە دڵ و دەروونیاندا هەیە، ئەوە مافێکە خوا سبحانە وتعالی بۆ هەموو مرۆڤێکی دەستەبەر کردووە، وەکو دەفەرمێت وقل الحق من ربکم فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر. بە پێغەمبەری خاتم دەفەرمێ بڵێ حەق لە پەروەردگارتانەوە، کێ حەز دەکا با بڕوا بێنێ، کێ حەز دەکا با بێ بڕوا بێ. هەروەها خوا بە پێغەمبەری خاتەم دەفەرمێ ولو شاء ربك لآمن من في الأرض كلهم جميعا أفأنت تكره الناس حتى يكونوا مؤمنين. ئەگەر پەروەردگارت ویستبای هەموو ئەوانەی سەر زەوی تێکڕا بڕوایان دەهێنا، واتە گەر ویستبای زۆریان لێ بکا، ئەگەر ویستبای جەبریان لێ بکا هەموویان بڕوادار دەبوون. ئایا تۆ ئەی محەممەد خەڵک ناچار دەکەی بیانکەیە بڕوادار؟ واتە بۆت نییە ناچاریان بکەی. هەروەها خوا ڕایگەیاندووە، لا اکراه فی الدین، تۆبزیکردن و ناچارکردن نییە لە لە دینداریدا. ئەم ئازادی بیروڕایە مافێکی دەستەبەرکراوە بۆ هەموو کەس لە هەموو شەریعەتەکانی خوادا، بە تایبەت لە شەریعەتی پێغەمبەری خاتەمدا، بەڵام ئەمە جیایە لە جنێو بە خەڵک گوتن، سوکایەتی پێکردن و بێڕێزی پێکردنیان. خوای پەروەردگار لە سورەتی ئەنعامدا ڕوو لە بڕواداران دەکات دەفەرمێ ولا تسبوا الذين يدعون من دون الله ئەو شتانەی لە جیاتی خوا دەیان پەرستن قسەیان پێ مەڵێن جنێو بە بتەکانیان مەڵێن مادام لەلایەن پیرۆز و مقدسن خۆیان و عەقیدەی خۆیان ئەهلی ئیسلام ڕێگەیان لێ گیراوە سوکایەتی بکەن بە پیرۆزیەکانی خەڵکی دیکە بە هەمان شێوەش دەبێ خەڵکی دیش سوکایەتی و بێ ڕێزی نەکا بەرامبەر بە ئەو شتانی کە ئەهلی ئیسلام لایەن بەڕێزن و لایەن بە حورمەتن لایەن پیرۆزن. ئەمجا ئێمە بێ ئینساف نین لێرەدا قسەیەکی ئینساف بکەین بۆ خەڵکی ئەوروپا لە 28 دەی ساڵی 2018 زایینی دادگای ئەوروپا بۆ مافەکانی مرۆڤ یانی المحکمە الاوروپیە لحقوق الانسان بڕیارێکی مێژووی دەرکرد کە بێڕێزی کردن بە محەممەد صلی الله علیه وسلم لە دەرەوەی ئازادی بیروڕایە واتە ئازادی بیروڕا ئەوە ناگرێتەوە بێڕێزی بەرامبەر بە محەممەد بکرێ عەلەیهی سەڵات وسەلام ئەویش بەهۆی چێوە بوو بەهۆی ئەوە بوو کە ژنێکی نەمسایی لە ساڵی 2009 زایینیدا لە میانەی دوو کۆڕدا بە بێڕێزی باسی پێغەمبەر و هاوسەرانی پێغەمبەری کرد بۆ عەلەیهی سەڵات وەسەلام ئەنجا دادگای تاوانی ڤیەننا لە ساڵی 2011 زایینیدا بە تاوانباری دەرکرد و دواییش کە دادگای تێهەڵچوونەوە، محکمەی استئناف، ئافرەتەکە داوای کردبوو، ئەویش دیسان پشتگیری بڕیارەکەی کرد، لە 28 ی دەی 2018 دا دادگای ئەوروپا بۆ مافەکانی مرۆڤیش پشتگیری ئەو بڕیارەی کرد کە قسەگوتن بە محەممەد عەلەیهی سەڵات وەسەلام لە دەرەوەی ئازادی بیروڕایە. ئازادی لە دەربرنی بیروڕادا، بەڵام ئازاد نی لە جنێودان و بێڕێزی کردن بە کەسێک کە بەلای کەم ملیار و نیوێک بەشەر شوێنکەوتوویەتی، بەلای کەمەوە. خاڵی حەوتەم، هەر کەسێک ڕێز لە ئایین و عەقیدە و پیرۆزیەکانی خەڵک نەگرێ، ئەوە پێشێلێکی زەقی ماف و ئازادیەکانی ئەوانی کردووە. گوێتان لێیە هەندێک لەو سەرۆک دەوڵەتانەی کە باس دەکەن کە ئێمە ڕێز دەگرین لە مافی خەڵک و لە ئازادیەکانی خەڵک و لە حرمەتی خەڵک زۆر باش بەڵام تۆ بێنی بێڕێزی بکەی بە عەقیدەکەی بێڕێزی بکەی بە پێغەمبەرەکەی عەلەیهی سەڵات وەسەلام ئەمجا بڵێی ئەتۆ لەلام بەڕێزی ئاخر مسوڵمانان ئەگەر چ بڕ مسوڵمان بن سەر و ماڵی خۆیان فیدای پێغەمبەرەکەیان دەکەن ئەتۆ بڵێ ڕێز لە خۆت دەگرم بەڵام جنێو بە پێغەمبەرەکەت دەڵێم ئەوە چ ڕێزگرتنێکە ئەوە دژیەکی و تەناقوضە ئەوە پێچەوانەی عەقڵ و لۆژیکە کە ڕێز لە خۆم دەگری پێش خۆم ڕێز لە ئیمان و عەقیدەکەم بگرە ڕێز لە خوا و پێغەمبەر بگرە عەلەیهی سەڵات وەسەلام ئەگەر ڕێز لەوان نەگری ئیهانەت بە منیش کردووە ئەوە بێگومان لەو شتانەیە کە نابێ هیچ دوو عاقڵێک لەسەریان ناکۆکیان هەبێ خاڵی هەشتەم بێمە سەر وەزعی فەڕەنسا ئەوەی ئێستا لە فەڕەنسا دەگوزەرێ بێگومان ئاڵقەیەکە لە زنجیرەیەک و لوێچێکە لە تەغارێک. ئەوەی لە فەڕەنسا دەگوزەرێ ئاڵقەیەکە لە زنجیرەیەک. برا خوشکانی بەڕێز، بەداخەوە دەڵێین کە بەڵێ ئەوروپا وڵاتانی ڕۆژئاوا لە ڕووی تەکنۆلۆژیاوە، لە ڕووی بەڕێوەبردنی ژیانی خۆیانەوە پێشکەوتوون، گومانی تێدا نییە، لە ڕووی سیاسییەوە، لە ڕووی کۆمەڵایەتییەوە، لە ڕووی ژیان و گوزەرانیانەوە، دەبێ حەق بڵێین پێشکەوتوون، بەڵام لە ڕووی مەعنەوییەوە، لە ڕووی ڕەوشت و ئاکارەوە، لە ڕووی پەیوەندییان لەگەڵ خواوە زۆر دواکەوتوو و زۆر ڕووخاو و بەجێماون. بە تایبەت بەرامبەر بە ئیسلام حیقد و بوغزێکی زۆر ناڵێین لە دڵی هەموو خەڵکی ئەوروپا و بە تایبەت فەڕەنسادا هەیە بەڵام خەڵکێک حیقد و کینەیەکی زۆری لە مێژینەی لە دڵ و دەرووندا هەیە بەرامبەر بە ئیسلام و بەرامبەر بە پێغەمبەری ئیسلام و عەلەیهی سەڵات وسلام بەرامبەر بە موسڵمانان. من بە هەندێکتان بۆ باس کەم. لە سی دەی 2005 لە دانیمارک چەند وێنەیەکی کاریکاتێری لە دژی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام بڵاو کرانەوە. دوو، لە ساڵی 2009 دا ئافرەتێکی نەمسایی پێشتریش باسم کرد لە بواری هاوسەرانی بەڕێزی پێغەمبەردا صلی الله علیه و سلم لە دوو کۆڕدا قسەی ناشیرینی کرد بوون و لە ساڵی 2011 دا دادگای تاوانی ڤیەننا بە 480 یۆرۆ غەرامەی کرد و ئەو بڕیارەش دەرکرا کە قسەگوتن بە پێغەمبەری خاتەم عەلەیهی سەڵات وەسەلام لە چوارچێوەی ئازادی بیروڕادا نییە. سێیەم، لە 11 ی نۆی 2013 دا قەشە جۆنز لە ئەمریکا نەخشەی سووتاندنی 3000 نوسخەی موسحەفی دانابوو، بەڵام شوڕتە فریا کەوتن و نەیتوانی کارەکەی بکا. چوارەم، لە ساڵی 2015 دا گۆڤاری شارلی ئیبدو هەندێک وێنەی کاریکاتێری دژی پێغەمبەری خوا بڵاوکردنەوە. واتە ئەوەی کە ئێستا گوزەراوە ئەمە یەکەم شت نییە وەکو عەرەب دەڵێن لەیست ئەوەلە قاڕوڕەتین کسرت فی الاسلام ئەمە لە مێژە ئەو ئاوە ڕژاوە و پێی ڕێکخراوە بەنسبەت فەڕەنساوە بە تایبەت دەڵێم چەند خاڵێک لەبارەی فەرەنساوە باس دەکەم، ئەڵبەتە شت زۆر زۆرە بگوترێ، بەڵام من چەند وێنەیەکی کە زۆر زەقن. یەکەم، فەرەنسا کوچکەیەک بوو لە سێ کوچکەی لە ثالوثی ئیمزاکردنی پەیان پەیماننامەی شوومی سایکس بیکۆ لە ساڵی 1916 زاینیدا. ئەو پەیمانی سایکس بیکۆی کە بە حوکمی ئەو نیشتیمانی کورد وەکو خێر بەشرایەوە لە زمنی نیشتیمانی ئیسلامیدا دابەش کرا. دوو، فەرەنسا هۆکاری کوژرانی زیاتر لە ملیۆنێک مسوڵمانی جەزائیری بوو هەر لەبەرئەوەی داوای سەربەخۆییان دەکرد لە نیوەی یەکەمی سەدەی بیستدا. سێ، فەرەنسا لە ساڵی 1992 دا دوای سەرکەوتنی بەرەی دەربازکردن جەبهەی ئینقاذ لە هەڵبژاردنەکاندا کە زیاتر لە سەتا هەشتایان هێنابوو، فەرەنسا ئەو دەوڵەتە کە ئیدعای دیموکراسی دەکا، کێچی کەوتە کەوڵ و بێزار و ناڕەحەت بوو، گوتی، لە جەزائیر دیموکراسی لە خەتەردایە، بۆ؟ هەڵبژاردن کراوە، چییە؟ گوتی، ئاخر خەریکە دەستی ئیسلام لە قۆڵی دیموکراسییەوە بێتە دەر، تەوژمی ئیسلامی خەریکن ببنە حوکمڕان، خەتەرە، دەبێت فریا بکەوین. کودەتایان بەسەردا کردن و ئەو قەتڵ عام و خوێنڕێژە لە جەزائیر بوو کە بوو. هەروەها لە فەڕەنسا ڕۆژێ غارودی فەیلەسوفی ناوداری فەڕەنسی لە فەڕەنسا غەرامەی کرد لەسەر ئەوە کە نەک نکوڵی کردبێ لە هۆڵۆکۆست مەحرەقەی جوولەکە بەڵکو گوتبووی 6 ملیۆن جوولەکە نەسووتێندراون بەڵکو هەر 100 هەزارە کتێبەکەی هەیە الأساطير المؤسسة للدولة الإسرائيلية ئەفسانە بنیاتنەرەکانی دەوڵەتی ئیسرائیل کە دەڵێ 100,000 جوولەکەیەک کوژراون لە شەڕی لە جەنگی جیهانی دووەمدا نەک 6 ملیۆن هەر لەسەر ئەوە غەرامەیان کرد ئێستا برا خوشکانی بەڕێز لەو فەڕەنسایە کە ماکرۆن دەڵێ پشتگیری کاریکاتێرەکان دەکەم کە ئیهانەن بە پێغەمبەری ئیسلام کە پێغەمبەری ئیسلام بەلای کەمەوە ملیار و نیوێک بەشەر شوێن کەوتوویەتی لەو فەڕەنسای هەر کەسێک بڵێ هۆڵۆکۆست ڕاست نییە غەرامەی دەکەن و سجنی دەکەن هەر کەسێک بڵێ ئەوەی بەسەر جوولەکان هاتووە ڕاست نییە غەرامەی دەکەن و سزای دەدەن کەچی ماکرۆن دەڵێ ئەوە ئازادی بیر و ڕایە قسە بگوترێ بە پێغەمبەری ئیسلام صلی الله علیه وسلم ئەدی بۆ ئازادی بیر و ڕا نییە کەسێک تەماشای مێژوو بکات و بڵێ ڕەنگە 6 ملیۆن جوولەکە نەبن ڕەنگە دو ملیۆن بێ یا کەمتر بێ یا زیاتر بێ بۆ لەسەرەوە سزایان دەدەن ئەوە ئایا ئەوە بانێکە و دوو هەوا نییە وەکو عەرەب دەڵێن کەیلون بیبیکیالەی کەواتە فەڕەنسا لە ڕووی مێژوویەوەشەوە قەیرانی زۆرن و بەداخەوە ماکرۆن فەڕەنسای خستە قەیرانێکی قوڵەوە ئێستا ئەمڕۆ سێ نەفەری دیکە کوژراون لە فەڕەنسا یعنی ئەم شتە دەوامی دەبێت ئەگەر خەڵکی ڕۆژئاوا و ئەوروپا پێیان وابێ قسە دەڵێن بە پێغەمبەری مسلمانان صلی الله علیه وسلم. قسە دەڵێن بە ئیسلام و قورئان، موسڵمانانیش گوێ تەپ دەکەن و بێدەنگ دەبن، حاڵی نەبوون. لە ڕاستیدا موسڵمانان بێدەنگ نابن، بێدەنگ نابن بێڕێزی بکرێ بە پێغەمبەرەکەیان کە لە خۆیان و ماڵ و منداڵیان خۆشتریان دەوێت. خوا دەفەرمێت النبی اولی بالمؤمنین من انفسهم وازواجه امهاتهم. پێغەمبەر علیه الصلاة والسلام بۆ بڕواداران لە خۆیان لێیان لە پێشترە. هاوسەرەکانیشی دایکیانن. پێغەمبەرێک لە خۆمان لێمان لە پێشتر بێ، هاوسەرەکانیشی دایکمان بن، چۆن قبوڵ دەکەین بێ ڕێزی بەرامبەر بکرێ؟ خاڵی نۆیەم با وریا بین. هەبوون و نەبوونی ئیمان و ئەندازەکەی لە هەڵوێستدا دەزاندرێ، قسە و لافلێدانی ڕووتیش پارەی قەڵبە و سەر بە خاوەنیەتی. زۆر دەبیستین باسی ئیسلامەتی دەکرێ، باسی ئیمان دەکرێ، باسی مسوڵمانەتی دەکرێ، موبارەکە لە هەموو لایەک. بەڵام هەبوونی ئیمان و نەبوونی و ئەندازەی ئەوە کە تا چ ڕادەیەک مرۆڤ موسڵمانە لە هەڵوێستدا دەردەکەوێ. کە هەڵوێستێک دێتە پێش لەوێدا دەردەکەوێ داخوا تۆ چۆنی. کوردەواری خۆمان دەڵێن لە بوارێدا لاقی ڕەش و سپی لێک جیا دەبێتەوە. عەرەبیش دەڵێن سوف ترى اذا انجلى الغبار افرس تحتك ام حمار. لە هەڵوێستاندا مرۆڤ دەزاندرێ. کاتێک سوکایەتی و بێڕێزی بە پێغەمبەرەکەت دەکرێ صلی اللە علیه وسلم هەڵوێستت چییە؟ چ وەکو قەوارەی سیاسی، چ وەکو حیزب، چ وەکو کەس، چ وەکو ڕێکخراو هەڵوێستت چییە؟ بە ئەندازەی ئەوە کە موت گرژ دەبێ و قەڵس دەبێ و تووڕە دەبی و بێزاری دەردەبڕی و بەرگری دەکەی لە پێغەمبەرەکەت عەلەیهی سڵات وسلام بای ئەوەندە ئیمانت لەلایە موسڵمانی. بۆیە منیش یعنی ناونیشانی بابەتەکەم وا داناوە بەرگری کردن لە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام نیشانەی ئیمانە و ئەرکی هەمووانە هەموو ئەوانی کە خۆیان بە موسڵمان دەزانن. خاڵی دەیەم هەر کەس ماستاو بۆ زلهێزان بکا و بۆ ئەهلی کوفر بکا بە هاندەری ئەوەی کە لێیان بەهرەمەند بێ با دڵنیا بێت خواش لە خۆی تووڕە دەکا خۆشی لە لای زلهێزەکانی کە تەملوقیان بۆ دەکا سوک دەکا و لە لای خەڵکی دنیاش سوک دەکا. بۆ زانیاریتان هەر کەسێک ڕێز لە عەقیدەی خۆی نەگرێ، ڕێز لە ئیمانی خۆی نەگرێ، ڕێز لە پێغەمبەر نەگرێ عەلەیهی سڵات وسلام، خۆشی بە موسڵمان بزانێ، پێشێ لە لای بەرامبەرەکانی کە تەمەلوقیان بۆ دەکا و ماستاویان بۆ دەکا سووک و بچووک دێتە بەر چاویان. دەڵێن جا تۆ چ خێرێکت پێوەیە؟ ئەتۆ بەرگری نەکەی لە پێغەمبەری خۆت، بەرگری نەکەی لە دینەکەت، لە پیرۆزیەکانی خۆت، چ سوودێکت پێوەیە؟ هەر بۆیەش من لێرەوە دڵسۆزانە بە هەموو لایەک دەڵێم با وریا بین. ماستاوکردن بۆ فەڕەنسا ئەمڕۆ بۆ فەڕەنسا و دوێنێ بۆ ئەمریکا و سپەینێ بۆ وڵاتێکی دیکە و ڕۆژێکە بۆ وڵاتێکی دیکە نامانگەیەنێ بە هیچ. با لەگەڵ خوای خۆمان ڕاست کەین، لەگەڵ دینی خۆماندا ڕاست کەین و لەگەڵ میلەتی خۆماندا ڕاست کەین. ئەو کاتە خەڵکیش ئەگەر ئینسافی هەبی ڕێزت دەگرێ. نابێ هیچ کەسێک بەو مەرجە کە تەمەلوقی بۆ بکەین، تەنازول بۆ لە دینەکەمان بکەین، بەو مەرجە ئێمەی قبوڵ بێت. هەر کەسێک ئێمەی قبوڵ بێ دەبێ وەکو خۆمان ئێمەی قبوڵ بێ، نەک بەو شێوە کە ئەو دەیەوێت. دەبێ وەکو خۆمان بە ئیسلامەوە، بە ئیمانەوە، بە قورئانەوە، بە پێغەمبەرەوە عەلەیهی سەڵات وەسەلام ئێمەی قبوڵ بێ. ئەمما بڵێ ئەمڕۆ دەستبەرداری پێغەمبەر بە و سپێنێ دەستبەرداری قورئان بە و دەستبەرداری شتێکی دیکە ئەوجا تۆم قبوڵە. ئەو کەسەی کە ئاوا مامەڵەت لەگەڵدا دەکا بە بێڕێز تەماشات دەکا، سوکایەتیت پێ دەکا، نابێ ئەو بێڕێزی و سوکایەتیە قبوڵ کەی. هەر بۆیە ئەوانەی کە دەچن بۆ بۆ لای قونسوڵیەک، سەفارەتی وڵاتێک بۆی خۆی لێ بەرنە پێش، وەی مە پشتگیری تۆ دەکەین، لەسەر چی پشتگیری دەکەی؟ لەسەر چی پشتگیری فەڕەنسا دەکەی؟ لەسەرەوە کە سوکایەتی و بێڕێزی کردەوە پێغەمبەرەکەت؟ لەسەر چی؟ ئەوە بەڕاستی ئەگەر ئەگەر قوڵ لێکی بدەنەوە نیشانەی پرسیار لەسەر مسلمانەتی خۆیان پەیدا دەکەن. وڵاتێک بێڕێزی بکا بەرامبەر بە پێغەمبەر صلی الله علیه وسلم، تۆ چی بڵێ پشتگیرت دەبم، یعنی دەستت خۆش بێ چاکت کرد. بێ ڕێز بووی بەرامبەر بە پێغەمبەرەکەم چی چ لە چ لە مەعنای موسڵمانەتی دەمێنێتەوە بۆ کەسێکی ئاوا؟ خوای پەروەرگار لەو بارەوە زۆر بە ڕوونی نوختەی بۆ خستوینە سەر پیت دەفەرمێ یا ئەیها الذین آمنوا لا تتخذوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا سورەتی نیساء دەفرێن ئەی ئەوانەی بڕواتان هێناوە بێ بڕوایان لە جیاتی بڕواداران بە دۆست مەگرن ئایا دەتانەوێت بەڵگەیەکی ڕوون بۆ خوا لەسەر خۆتان پەیدا کەن؟ بە دڵنیایی مونافیقەکان لە پلەی خوارەوەی ئاگردان و هەرگیز هیچ یارمەتیدەرێکیشت بۆ ئەوان چنگ ناکەوێت. واتە هەر کەسێک وا بکا ئەوە دەماری نیفاق و دەغەڵی دەیجوڵێنێ. بێمە سەر خاڵی یازدەیەم و کۆتایی کە خاڵی یازدەیەم درێژەیەکی هەیە، هەڵوێستی ڕاست و دروست برا خوشکانی بەڕێز ئەوەی کە ئێمە لە ئاستی بەرزی ئیسلامدا و لە ئاستی بەرزی قورئاندا و ئاستی بەرزی پێغەمبەری خاتەمدا عەلەیهی سەڵات وەسەلام مامەڵە بکەین و لە خۆمان وریا بین لە بەرگری کردنمان لە پێغەمبەردا عەلەیهی سەڵات وەسەلام قسەیەک نەکەین و ئاکارێک، ڕەوشتێک، ڕەفتارێکمان لێ نەپشکوێتەوە کە پێچەوانەی ئاستی بەرزی ئیسلام و قورئان و پێغەمبەر بێ عەلەیهی سڵات وسلام. بەڕاستی من زۆر پێم ناخۆشە بەناوی بەرگریکردن لە پێغەمبەرەوە عەلەیهی سڵات وسلام قسەیەک بگوترێ ڕەفتارێک بنوێندرێ کە پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام نەهی لێ کردووە. پێغەمبەری خوا دەفەرمێ چی؟ دەفەرمێ ليس المؤمن بالطعان ولا اللعان ولا الفاحش ولا البذيء ئیماندار تانە لێدەر و نەفرینکەر و زمان شڕ و جنێو فرۆش نییە. خەڵک بێڕێزی دەکا بە پێغەمبەر صلی اللە علیە وسلم بە قورئان یا بەخوا بەرامبەر بەخوا سبحانه وتعالی ئەوە خۆی بێڕێزە و بێحورمەتە بەڵام ئێمە نابێ بێڕێزی و بێحورمەتی کردن بەرامبەر بە خەڵکی دیکە لە خۆمان بۆشێنینەوە ئەڵبەتە زانانی ئیسلام زۆر لەو بارەوە قسەیان کردووە کە ئایا کات کاتێک موسڵمان موسڵمانە یا کۆمەڵە موسڵمانە یا میلەتێکی موسڵمان ڕووبەڕووی کەسانێک دەبێتەوە کە قسە بە پێغەمبەر دەڵێن عەلەیهی سڵات وسلام بێڕێزی بەرامبەر دەکەن دەبێ هەڵوێستی چی بێ ئەڵبەتە زانان لەو بارەوە زۆر قسەیان کردووە و مەجال نییە من چەند خاڵێکی کورت باز دەکەم یەکەم جنێو و گاڵتە لە بەرامبەر خوا و قورئان و پێغەمبەردا علیە سڵات وسلام کوفرە. خوای پەروەردگار لە سوڕەتی تەوبەدا دەفەرمێت قل أب الله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم دیارە لە جەنگی تەبوکدا کەسانێک هەبوون لە دڵنەخۆش و مونافیقەکان قسەیان گوتووە، گاڵتەیان کردووە بە قورئان و بە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام، کە پێغەمبەری خوا بیستوویەتی بانگی کردوون بۆ سەرکۆنەکردن و لێپرسینەوە، ئەوانیش گوتویانە انما كنا نخوض ونلعب، ئێمە هەر گاڵتەمان دەکرد و قسەی ڕێ بوو. خوا دەفەرمێت قل أبالله وآیاته ورسوله کنتم تستهزئون بڵێ ئایا گاڵتەتان بە خوا و بە ئایەتەکانی خوا و بە پێغەمبەری خوا دەکرد لا تعتذروا پۆزش مەهێنەوە بیانو مەهێنەوە قد كفرتم بعد إيمانكم ئەگەر پێشتر ئیمانتان بوو بێ ئێستا بێبڕوا بوون لە بازنەی ئیسلام چوونە دەر گاڵتەکردن بە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام بە قورئان بە خوای پەروەردگار ئەوە هۆکاری چوونەدەرە لە بازنەی ئیمان و ئیسلام ئەوە یەک دوو سزا شەرعیەکان لەلایەن قەوارەی سیاسیەوە جێبەجێ دەکرێن جا سزای شەرعی کەسێک کەسێک دەکوژێ ئەگەر زینایە ئەگەر مەیخۆریە ئەگەر دزیە ئەگەر ڕێگریە هەموو ئەو سزا شەرعیانەی کە دەقیان لەسەرە لە قورئاندا لەلایەنی دەسەڵاتی شەرعیەوە جێبەجێ دەکرێن نەک هەر کەسێک ڕاست بووە ئەو سزایە بسەپێنێ ئەوە حەقیقەتێکی شەرعیە با هەموو لا بیزانین. ئەمە زانایان لەسەر ئەوە یەکدەنگن، یەکدەنگی و ئیجماعی زانایان لەسەر ئەوە کە جێبەجێکردنی سزا شەرعیەکان یعنی تطبیق الحدود الشرعیە من صلاحیە السلطە دەبێت دەسەڵاتی شەرعی ئەوە ئەوە جێبەجێکا سزا شەرعیەکان بسەپێنێ نەک هەر کەسێک ڕاست بۆ یەک کەسێ بکوژێ بۆ وڵا وای گوتۆ یا وای کردووە. شتێکی دیکەی سێیەم ئەوەیە کە نە لە قورئاندا لە قورئاندا سزای قسەگوتن بە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام دیار نییە، سزای دنیایی دیار نییە، سزای قیامەتی هەیە. خوای پەروەردگار لە سوڕەتی ئەحزابدا دەفەرمێ إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. بەدڵنیایی ئەوانەی خوا و پێغەمبەری خوا ئازار دەدەن. ئەڵبەتە کەس ناتوانێت خوا ئازار دا بەو واتایە کە شتێک دەڵێن کە پێغەمبەر صلی اللە علیه و ئازاری پێ بگا، خوای پەروەردگار ئازاری پێغەمبەرەکەی بە خۆی داناوە. ئەوانەی کە ئازاری خوا و پێغەمبەری خوا دەدەن خوا نەفرینی لێکردوون لە دنیا و دوا ڕۆژدا و سزایەکی ڕیسواکەریشی بۆ داناون، ئەوە بە نسبەت ڕۆژی دوایی. بەڵام لە دنیادا سزایەکی شەرعی دیاریکراومان نییە بۆ کەسێک کە قسەیەکی ناشیرین بەرامبەر بە پێغەمبەری خاتەم دەکا علیە سڵات وسلام. هەڵبەتە مانای وا نییە کە خەڵک بێ هەڵوێست و بێدەنگ بێ، بەڵام سزایەکی دیاریکراوی شەرعیمان نییە. هەڵبەتە هەندێک لە زانایان بەڵکو لە هەندێک کتێباندا دەڵێ زۆربەیان ڕایان وایە کە هەر کەسێک قسەیەک کا بەرامبەر بە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام بچێتە قاڵبی جنێو یا گاڵتە پێکردن سزایەکە بریتیە لە کوشتن. ابن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ لە کتێبێکی هەیە الصارم المسلول على شاتم الرسول شمشێری دەرکێشراو لە دژی جنێودەر بە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام. بەڵام من پێم وایە ئەوەی کە ئیبن تەیمیە دەیهێنێت جۆرێک لە زێدەڕۆیی تێدایە، ئەویش لەبەرئەوە مولابەسەیەکی تێدا هەبووە. کاتی خۆی لە کە ئیبن تەیمیە لە سووریا بووە لە شام، نەسرانییەک قسەی بە پێغەمبەر گوتووە عەلەیهی سەڵات وەسەلام، ئیدی قەزیەکەی تەنیوەتەوە، زانایان قسەیان لەبارەوە کردووە، ئیبن تەیمیە هەرچی وەدەستی کەوتووە لە بەڵگە، ئەو دەقانەش کە سەنەدەکەشیان بەهێز نیە هەمووی هێناون کۆی کردوونەوە بۆ ئیسپاتی ئەوە کە دەبێ کەسێ قسەی بە پێغەمبەر گوت صلی اللە علیه وسلم ئەگەر موسڵمان بێ یا ناموسڵمان بێ سزاکەی بریتیە لە کوشتن. هەندێک دەڵێن ئەگەر نەگەڕێتەوە، هەندێک دەڵێن دوای گەڕانەوەش. بەڵام ئەو ڕا ئەو ڕایە بەڕاستی من بە ڕایەکی بەهێزی نازانم و ئایەتەکان زۆر ڕوونن و پێغەمبەریش صلی اللە علیه وسلم کەسی لەسەر ئەوە کە قسەی پێگوتوو نەکوشتووە. ئەوە سیرە و سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم دیارە. بەڵکو بە پێچەوانەوە لە صحیحی موسلمدا بە ژمارە 1807 هاتووە لە سەلەمە بن الأکوع لە مەسەلەی سوڵحی حودەیبیەدا دەڵێ چوار لە کافرەکان هاتن قسەیان بە پێغەمبەر گوت عەلەیهی سەڵات وەسەلام، دیارە ئەو کاتە خەریکی سوڵح بوون پێکهاتن، دەڵێ منیش قسەکانیانم پێ ناخۆش بوو لێیان دوور کەوتم و چووم لەولا لە بن درەختێک خەوتم. دەڵێ ئەوەندەم گوێ لێ بوو یەکێک گوتی ئاگادار بن فڵان کەس کوژرا، دەڵێ منیش ڕاپەڕیم، پیاوێکی زۆر بەدەست و قام بووە، دەڵێ چووم ئەوان خەوتبوون شمشێرەکانیان هەڵواسی بوو، شمشێرەکانم کۆ کردنەوە و گوتم گوێتان لێ بێ، هەر کامێکتان خۆ بجوڵێنێ لە کەللەی دەدەم. یاڵا پێشم بکەون بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم. دەیانبا بۆ لای پێغەمبەری خوا علیه الصلاة والسلام، پێغەمبەری خواش عەفویان دەکا. ئەگەر قسە گوتن بە پێغەمبەر صلی اللە علیه وسلم سزاکەی کوشتن بوایە، سەلەمەی کوڕی ئەکوع لەسەرەوە دەیکوشتن، یا کە دەیبرد بۆ لای پێغەمبەر صلی اللە علیه وسلم دەیبردن، بە تەئکید دەیکوشتن. زانایەکی ناوداری ئێمە بە ناوی بەدرەدین العینی خاوەنی عمدة القاری على شرح على صحیح البخاری لە بەرگی 24 لاپەڕە 82 دا باسی کوشتنی کەعب الأشرف کەعب بن الأشرف هەروەها ئەبو ڕافع و پیاوێکی دیکەش کە قسەی بە پێغەمبەر گوتووە عەلەیهی سەڵات وەسەلام کە ئەو سێ کەسە کوژراون باسی کوژرانی ئەو سێ کەسە دەکا دوایی دەڵێ الجواب في هذا كله أنه لم يقتلهم بمجرد سبهم وإنما كانوا عونا عليه ويجمعون عليه من يحاربونه. دەڵێ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو سێ کەسەی کە کوشتوون تەنیا لەبەرئەوە نەیکوشتوون کە قسەیان بە پێغەمبەر گوتووە صلی اللە علیه وسلم بەڵکو لەبەرئەوە کە دژایەتیان کرد و سەنگەریان لێگرتووە. بەهەرحاڵ ئەگەر ئەو ڕایەش هەڵبژێردرێت کە ئیبن تەیمیە و هەندێک لە زانایان گوتویانە کە گوتویانە یەکدەنگی زانایانی لەسەرە بەڵام ئەوەش ڕاست نییە. بە بەڵگەی ئەوە کە هەر ئیبن تەیمیە بۆ خۆی لە کتێبەکەی خۆیدا الصارم المسلول على شاتم الرسول لە لاپەڕە سێدا و لە لاپەڕە دەدا هێناویەتی دەڵێ ئەبوو حەنیفە و هاوەڵانی گوتویانە خاوەن کتێبەکان لەسەر قسە گوتن بە پێغەمبەر صلی الله ناکوژرێن و ئەوە قسە گوتنیان بە پێغەمبەر صلی الله ناکاتە ئەوەی پەیمانیان هەڵوەشاندۆتەوە بۆ؟ دەڵێ چونکە وەنیە بۆ خۆشیان موشریک و کافرن و عیسا دەپەرستن و کەواتە ئەوەی کە لەسەرینی گەورەترە لە قسە گوتن بە پێغەمبەر صلی الله علیه وسلم. کەواتە یەکدەنگی لەسەر ئەوە نییە بەڵام بەڕای ئەوانەش کە دەڵێن دەبێ هەر کەسێ قسەی بە پێغەمبەر گوت عەلەیهی سڵات وسلام بکوژرێ ئێمە موسڵمانین دەبێ پابەند بین بە ئیسلامە دەبێ بزانین کە ئەوە ئەو حکمە شەرعیە دەسەڵاتی شەرعی جێبەجێی دەکا نەک هەر کەسێک ڕاست بۆ بێتە پاشا گەردانی کە لەگەڵ ئەوەشدا من پێم وایە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و ڕوحمان فیدای بێ زۆر لەوە بە سەماحەتتر بووە لەسەر ئەوەی کە قەسێک کەسێک نەفامیی بەرامبەر دەکا بیکوژێ. ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم وەنێ خوا بەو ئایەت ئایەتانە پەروەردەی کردووە لە سورەتی فورقاندا وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما. پێغەمبەر صلی اللە علیه وسلم کە نەفامی قسەی لەگەڵدا کرد گوتویەتی سەلام. ئەو کابرایە کە گوتی، ئەی محەممەد اعدل، دادگەر بە، تۆ دادگەر نەبووی. ئاوڕی لێدایە و فەرمووی، ئەگەر من دادگەر نەبم کێ دادگەر دەبێ؟ یەکێک لە هاوەڵان گوتی، بیکوژم، گوتی، نا، لێی گەڕێ. یعنی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لەسەر قسە گوتن بە خۆی خەڵکی نەکوشتووە و باسی ئیبن خەتەڵ دەکرێ ئیبن خەتەڵ کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرمووی ئەگەر بینیتان خۆی بە پەردەی کەعبەش هەڵاوەسی بوو بیکوژن و کوشتیشیان بەڵام ئەوە لەبەر ئەوە بووە کە خوێن قەرزدار بووە ئیبن خەتەڵ کاتێک مسلمان بوو پێغەمبەر صلی الله نەفەرێکی لەگەڵ نارد خزمەتی دەکرد ڕۆژێ پێی گوو گوتی تا من سەرخەوێک دەشێنم تا هەڵدەستم ئەو حیوانم بۆ ببرژێنە ئەویش هەڵسا و حەیوانەکەی نەبرژاند بوو یەکسەر کوشتی و دوایش هەڵگەڕایەوە و دوایی مەڕ و سەدەقەی مسوڵمانانیشی برد و دواییش قسەشی دەگوتن بە ئیسلام مسوڵمانان جا لەسەر قسەکان نەبووە لە ڕاستیدا خوێن قەرزدار بووە بە هەر حاڵ وەکو گوتم ئەگەر بە پێی ئەو ڕایە توندەش مامەڵە بکرێ لەگەڵ کەسانە کە قسە بە پێغەمبەردان صلی الله علیه وسلم کە حکمەکەی کوشتنە ئەوە دەبێت دەسەڵاتی شەرعی پێی هەڵسێ نەک هەر کەسێک ڕاست بووە. لە کۆتاییدا دەڵێم، یەکەم، لەم ڕۆژگارەماندا خوشک و برایانی بەڕێز و هەموو ئەوانەی کە دەنگمان دەبیستن، ڕەنگمان دەبینن، دڵسۆزانە پێتان دەڵێم لەم ڕۆژگارەدا ئەرک و کاری گەورە و گرنگی ئێمەی موسڵمانانی شوێنکەوتووی محمد المصطفی صلی اللە علیه وسلم ئەوەیە کە هەرچی زیاتر و چاکتر پێغەمبەری خوا بناسێنین. پێغەمبەری خوا علیە سڵات وسلام نمایان کەین لە شێوەی ڕاستەقینەی خۆیدا پێشانی بدەین ئەویش بەچی یەکەم بۆ خۆمان لە زاتی خۆماندا دینداریەکی ڕێک و ڕاست و ساغ بکەین لەسەر ئاستی تاک و خێزان و کۆمەڵگا خۆمان ئەگەر دینداری باش بین ئەگەر مسلمانی چاک بین تێر و تەواو بین مسلمانی تێگەیشت و پێگەیشتوو بین ئەو کاتە هەر کەسێک تەماشای ئێمە بکا پێغەمبەرەکەمانی بەهۆی ئێمەوە خۆش دەوێ. با ئێمە وابین هەر کەسێک تەماشای کردین بەهۆی ئێمەوە پێغەمبەرەکەمانی خۆش بوێت، شیرنایەتی بە دینەکەماندا بچێت، نەک هەر کەسێک تەماشامان بکا لە دینەکەشمان پەشیمان بێ. ئێستا هەر کەسێک تەماشای واقعی بێ سەروبەرەی موسڵمانان بکا لە ڕووی سیاسی پرژوبڵاو، لە ڕووی ئابووری قڕی و پڕی و چینایەتی، لە ڕووی کۆمەڵایەتی لێکهەڵوەشاو، لە ڕووی ڕەوشتی داڕووخاو بە زۆری هەر کەسێک تەماشای بارودۆخی موسڵمانان بکا دەڵێ دیارە دینەکەیان غەڵەتە. بۆیە باشترین لەسەر کردنەوەی پێغەمبەر علیە سڵات وسلام و بەرگری لێکردنی ئەوەی خۆمان مسوڵمانی ڕاست و پاک و چاک بین یەک دوو هەوڵدەین پێغەمبەری خوا علیە سڵات وسلام و ڕێبازەکەی بە سەرجەم ئەو گەل و کۆمەڵگایانەی کە پێی ئاشنانین بە زمانەکانی خۆیان بیناسێنین دەبێ هەوڵ دەین لە فەرەنسا با لەبارەی پێغەمبەری خواوە عەلەیهی سەڵات وەسەلام هەرچەند هەن بەڵام هەوڵ دەین کتێبی زۆرمان هەبێ بە زمانی فەڕەنسی بە ئینگلیزی هەروەها بە ئیسپانی بە ڕووسی بە چینی بە هیندی بە هەموو زمانەکان ئەوە ئەوە سەرخستنی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئەوە بەرگری لێکردنی چاکی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام کە من دەزانم ئەوە تاک تاکی مسلمانان ئەویان بۆ ناکرێ بەڵام دەوڵەتانی ئیسلامی. و کەسایەتە ئیسلامیەکان، ڕێکخراوە ئیسلامیەکان، ئەوانەی کە تووڕەن لەسەر پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام بابزانن باشترین بەرگری کردن لە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ئەوە کە وەکو خۆی ڕێبازەکەی خۆی بەرنامەکەی بناسێنن. ئەوە یەک دوو با بشزانین کە نە هەموو فەڕەنسا ماکرۆنە، هەموو فەڕەنسا ماکرۆن نییە و ماکرۆنیش هەموو فەڕەنسا نییە و نە هەموو ئەوروپا و ڕۆژئاواش یەک شتە. من هەمیشە بەوە قەڵس دەبم کە کەسێک زار هەڵدێنێ قسە دەڵێ بە هەموو ڕۆژئاوا، زار هەڵدێنێ قسە دەڵێ بە هەموو ئەوان نەسڕانی و مەسیحی. نا ئەوە غەڵەتە. ئێمە دەبینین لە نێو قەوارەی زایۆنیدا خۆپێشاندان دەکرێت دژی سیاسەتەکانی ناتەنیاهۆ. لە ئەمریکا خۆپێشاندان دەکرێت لە دژی ئەو دەسەڵاتەی ئەوێ. لە فەڕەنسا خۆ بەلای کەمەوە چەند ملیۆن موسڵمانی لێیە و خەڵکێکی زۆری بە ئینسافی لێیە. پێتان وانەبێ ئەوەی ماکرۆن دەڵێت ئەوە قسەی هەموو خەڵکی فەڕەنسایە. فەڕەنسا هەمووی ماکرۆن نییە و ئەوروپاش هەمووی یەک شت نییە. ئەو عەلمانیەتەی لە فەڕەنسا هەیە جیا لەوەی لە بەریتانیا هەیە، جیا لەوەی لە ئیسپانیا هەیە، جیا لەوەی کە لە هەندێک لە وڵاتانی دیکەی ئەوروپی هەیە. هەر کەسە دەبێ وەکو خۆی مامەڵەی لەگەڵدا بکەین و خەڵک پۆلێن بکەین، هەمیشە خۆمان بپارێزین لە گشتاندن، لە تەعمیم. و خوای پەروەردگاریش لە قورئاندا وای فێر کردووین، دەفەرمێ لەیسوا سەواء، هەموویان وەکو یەک نین. من أهل الكتاب أمة قائمة يتلون آيات الله آناء الليل وهم يسجدون. سێیەم، سێیەم کە دوا دوا قسەشمە، ناوی محمد صلی اللە علیە وسلم کە کۆتا پێغەمبەری خوا و سەروەری پێغەمبەرانە هەمیشە و بەردەوام بەرز و باڵا دەبێت. من لێرەوە بە وەکو دڵنیایی بە هەموو مسوڵمانان دەڵێم ناوی پێغەمبەری خاتەم علیە سڵات وسلام هەمیشە لە بەرزیدا دەبێت. بۆ؟ پێغەمبەری خاتەم خاوەنی کۆتا کتێبی خوایە کە قورئانە کە بە پێچەوانەی هەموو کتێبەکانی دیکە کە پاڵ دەدرێنە لای خوا و لای ئاسمان قورئان پیتێکیشی لێ نەگۆڕدراوە قورئان پیتەکانیشی دیارن وشەکانیشی دیارن ئاەتەکانی هەموو دیارن بەڵام بێنە سێ سێ نوسخە لە پەیمانی کۆن و پەیمانی نوێ بێنە و بەراوردیان بکە عەرز و ئاسمانیان فەرقە کتێبی سابیئە بێنە کتێبی مەجوسیان بێنە وەکو حیکایەتی بەراگردان وایە محمد خاوەنی دوا کتێبی خوایە یەک دوو خوای پەروەردگار بەڵێنی پێدا وەڕەفەعنا لەکە ذیکڕک ئێمە ناو و ناوبانگی تۆمان بەرز کردەوە لەو کاتەوە کە خوا ڕایگەیاندووە ناوی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام هەر لە بەرزیدایە تەماشا بکەن لە هەر شوێنێک چوار موسڵمانی لێبن لە هەموو بانگ و قامەتێکدا ناوی محمد لەگەڵ ناوی خوای پەروەردگاردا دەهێندرێ لە هەموو بانگەکاندا لە هەموو کوڕەی زەوی لە هەموو گۆی زەویدا ناوی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە بانگ و قامەتەکاندا بەرز دەکرێتەوە کەواتە ئەوەی گرنگە ئەوەیە ئێمە خاڵ بۆ پێغەمبەری خاتەم تۆمارکەین و ببینە هۆکاری هەرچی زیاتر ڕاست ناسێندرانی پێغەمبەر عەلەیهی سڵات وسلام و جوان پێشاندرانی خۆی و بەرنامە و ڕێبازەکەی. ئەوەی کە خەفەتی گەورەی منە ئەوەیە کە من کاتێک وەزعی مسوڵمانان بە جۆرێک دەبینم کە کەسێک بیان بینێت و پێغەمبەر قیاس کاتە سەر مسوڵمانان و ئیسلام قیاس کاتە سەر مسوڵمانان هەتا لاقی پێوەن ڕادەکا. ئێمە وەزعەکەمان ناڕێکە ئەگەر نا پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام خوا ناوی بەرز کردوێتەوە و خوای پەروەردگار خۆشەویستی کردووە لای هەموو ئەوانی کە ئەهلی ئینساف و عەقڵن ئەگەر مسوڵمانیش نەبن. مایکل هارس زانایەکی ئەوروپیە ناوی سەد نەفەری هێناوە لە مێژووی مرۆڤایەتیدا کە گەورەترین کاریگەریان هەبووە لەسەر مرۆڤایەتی ناوی پێغەمبەری خاتەمی لە پێش هەموویانەوە داناوە. بۆ خۆی نەسڕانیە مەسیحیە دەڵێ ڕەنگە گلەییم لێ بکەن بەڵام بڵێم چی محمد گەورەترین کاریگەری لە مێژووی مرۆڤاتیدا هەبووە لەسەر بەشەریەت گەورەترین کاریگەری چاکی هەبووە خوا بە لوتف و کەڕەمی خۆی ئەوانە کە سەریان لێ شێوە خوا هیدایەتیان بدا وخوا یارمەتیماندا ئەمەش چاک شوێن پێغەمبەری خاتەم کەوین عەلەیهی سەڵات وسەلام و بەرگری لێ بکەین، بەڵام بەرگری کردنەکەشمان بە ڕەوشتی ئیسلامیانە و بە بە ئەدەبی بەرز و بە شێوەیەک بێت کە لەگەڵ پایە و شەئنی بەرزی پێغەمبەری خوادا علیە الصلوة والسلام بگونجێ. لێرەدا کۆتایی بە قسەکانم دێنم وصلی الله علی محمد وعلی آله وصحبه اجمعین والحمد لله رب العالمین.